ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکە دڕەنجتینێ ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکە دڕەنجتینێ ئەی خواویستانی کورد هەستن بەسیەتەکەی وەهاژین پەرستن ئەی خواویستانی کورد هەستن بەسیەتەکەی وەهاژین پەرستن کوا غیرەتەن بەرامبەر بە ئیسلام کوا غیرەتەن ئەگەر خاوەن هەستن کوا غیرەتەن بەرامبەر بە قورئان کوا غیرەتەن ئەگەر خاوەن هەستن کاتی قورئان تا نەسووتێ نرخی نابێ سەنج و گەیفێر میسکی خوێنین هەڵببەستن ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکە دڕەنجتینێ ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکە دڕەنجتینێ ئەم ئیسلامە لە هەر شوێنە دەنگی ئازادیە و خەوزڕێنە ئەم ئیسلامە لە هەر شوێنە دەنگی ئازادیە و خەوزڕێنە با هەموو لێک بڵێین بە موحەممەد ئەی پێغەمبەری خوا دەستت بێنە با هەموو لێک بڵێین بە موحەممەد ئەی پێغەمبەری خوا دەستت بێنە پەیمانی مردنت لەگەڵدا ببەستین لەسەر کەم ڕێگەی دشوار و پڕ لە خوێنە ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکە دڕەنجتینێ ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکە دڕەنجتینێ ئەم ئیسلامە لە هەر شوێنە دەنگی ئازادیە و خەوزڕێنە ئەم ئیسلامە لە هەر شوێنە دەنگی ئازادیە و خەوزڕێنە با هەموو لێک بڵێین بە موحەممەد ئەی پێغەمبەری خوا دەستت بێنە با هەموو لێک بڵێین بە موحەممەد ئەی پێغەمبەری خوا دەستت بێنە پەیمانی مردنت لەگەڵدا ببەستین لەسەر کەم ڕێگەی دشوار و پڕ لە خوێنە ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکە دڕەنجتینێ ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکە دڕەنجتینێ ئەی خواویستانی کورد هەستن بەسیەتەکەی وەهاژین پەرستن کوا غیرەتەن بەرامبەر بە ئیسلام کوا غیرەتەن ئەگەر خاوەن هەستن کاتی قورئان تا نەسووتێ نرخی نابێ سەنج و گەیفێر میسکی خوێنین هەڵببەستن
ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکەت ڕەنجتینێ ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکەت ڕەنجتینێ ئەم ئیسلامە لە هەر شوێنە دەنگی ئازادیە و خەوزڕێنە ئەم ئیسلامە لە هەر شوێنە دەنگی ئازادیە و خەوزڕێنە با هەموولێک بڵێین بە موحەممەد ئەی پێغەمبەری خوا دەستن بێنە با هەموولێک بڵێین بە موحەممەد ئەی پێغەمبەری خوا دەستن بێنە پەیمانی مردێنت لەگەڵدا ببەستین لەسەر کەمڕێگەی دشوار و پڕ لە خوێنە ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکەت ڕەنجتینێ ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکەت ڕەنجتینێ ئەو کەسای بۆ مەبەست خوێنە ڕێژێ ئەستەماژینی کۆیلا ببینێ ئەو کەسای بۆ مەبەست خوێنە ڕێژێ ئەستەماژینی کۆیلا ببینێ ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکەت ڕەنجتینێ ئەی موسڵمانی کورد ڕاپەڕینێ بۆ بەرزی دینەکەت ڕەنجتینێ سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم.